ناسکە کورتە باڵایە نەوەی دەردم لەیلایە کاوڵای مامەند پیرۆتی سرم بۆی دەڕێدایە بۆ شێرکۆی کاک مەحموودی و کاک سامەندیش دەلوایە شۆڕشی ڕەسوول زادە بە دوور بێنە بەڵایە سەلاحی عەلی زادە مەردە عەتەمی تایە میرزا ڕەحیم لێم نەمرێ بۆوی ناچێ غەزایە بە فارسی مەعەلیمە بە کوردی مامۆستایە سڵاو لە شاگردەی دەکەم لەبەر دەستی تۆدایە برازای حاجی عوسمانیە بۆ مام و برازایە بۆ مامەندی پیرۆتی بە دوور بێنە بەڵایە بۆ عەلی خاڵەمەری لێی دەناچێ غەزایە ئاغام ئەوڵا چاوشینە هەتایە بۆ کاک عەلی نەبیە هەر سەرم لە ڕێدایە بۆ هیوای کاک جەلالی وەک بابی خۆی ئاغایە بۆ مرادی عەلیە ڕەشی هەر سەرم لە ڕێدایە محەممەدی مام ڕەحمانی بۆ ویە ئەو هەوایە دەخدمەت ئەوەرەیدەم سەرکەوت و بێ خوددایە بیاریبان هەبێریبان شیشە کوردی چاجوان بیاریبان هەبێریبان شیشە کوردی چاجوان سینگە کوێستانی قەندیل بۆ خۆنەی دەبم بە شوان بۆ خۆنەی دەبم بە شوان سەردەشتی ماندووە ئەشۆ دێڵێ لازانی بە کۆرجی ئاغابرایە ئوستادی ئوستادانی بە باقلەمە شامەتی پەسەندی کوردستانی بەشی تەداڕوکاتی بۆ ئاغای ڕەمەزانی ئاغای من خدر شەچە هەموو ئێرە پێبزانی پەسەندی شاری خانێ و پەسەندە لە لازانی ئاغا مەلا وسێنە خۆشەویستی لازانی بەکا ئەسەنەڵ دەڵێم چونجین کوڕی پیاوانی ئاغای من ئاچیاغایە بەندم دێن بەڕەوانی برای مەلا وسێنە پێیاڵ دەڵێ لازانی خدر شەشی بەخێر بێ بەخۆی و بە کوڕەکانی هەولایە بێتە بۆکان میوان بێ لە لازانی دەخزمەتیدا هەمە سێندم بە غەوسیسانی مەلا وسێن بەخێر بێ سەردار ئێلی هەموانی ئەو سڵاوەی لێ دەکەم خۆشەویستی لازانی خۆشەویستی لازانی بۆی دەڵێم تا بەیانی ئەمن قەت ماندوو نافم لە شعر و لە گۆرانی ئەو زەزمانم بۆتەوە بۆ دڵم بەڕەوانی هەمووان یەکێک بۆ خەرکە شاعیری کوردستانی دەبا عەبەت دەرژێبێ دەکەم عەمەد زەیرانی ئەبوو خەرەج وەزیفێ دەگەڵ عەلی خەندانی سەید برایمی سەقزی دەگەڵ جەمعەر بۆکانی با مەحموود میراوایی دەگە سلێمان لازانی با مەستەفا شێوە بێ دەگەم ناوە سلێمانی با قادر مامەندی بێ دەگەڵ ئاغای گڵێنانی دەبا برامی قادری بێ دەگەڵ لای خەلیفانی ڕەحمانی عەزی مامیان دەگەڵ لە شەروێرانی با ئەوڵای نەسیری بێ دەگەڵ دێلکە ڕەحمانی فەقێمینەی نەڵاسێ دەگەڵ دڵدە ڕەحمانی باسی سەید عەلی ناکەم مامۆستای هەموومانی ڕەسووی نادریم لە بیرچوە بەخۆی و نەقڵەکانی تیپی موسیقەم هەبات لە پیر و لە جەوانی با ئازاد قەراداغی دەگەڵ نووری گەرمیانی دەبامیت یا حوسێن بێ نەماین دە سلەیمانی باسی زیرەکی ناکەم هەزار سڵاو لە ژانی جا بۆ شێعری وەفایش فەقەت مام لێ دەیزانی ئەمە زمانم لاڵ دەبێت باسکەم لە دکتۆر شوانی ئەکشوەر من بۆ ڕەزازی بەخۆی و بە خێزانی باسی نەجمەدین ناکەم خۆشەویستی زۆرانی جا مەزهەری خالقی هونەرمەندی کوردستانی باسی عەزی شارۆخیا قەتارە جوان دەزانی سەسڵاو لە عەلی زەندی سەرتش لە شەجەریانی حەزرم دەگەڵ هەمووانیان یەکێک بیڵێم گۆرانی ئەو بەندەی دەڵێمەوە ئەگەر بکرێم زیندانی حەک بە کەولی ببینم جا کشوەری بینانی بۆ تەعویلی دایەوە هەفتوڵا ئۆزەلانی ئەو بەندە جارێ ماوە گەلێک بە جوانی بە یادی ژراتیانێ ماز دەکەم چاوەکانی بە یادی مهدی زادەی خودای بێ پشتیوانی یادی سەلیم گەرمێنیان نەکەمە بارگرانی ئەوڕۆ لە سۆغان لۆی بووم کە خدر چاک دەزانی لە دوێنێوە تا ئەوڕۆ جا لەوێ بووم میوانی
هەر تۆژ و خۆڵ دەباری بە جەدی غەوشی شانی شایی ئوفتادەکان بوو بەندم گوت بەڕەوانی بەڵێ جاخۆ لەوێ بووم زۆر وەردە سوور و جوانی ئەشۆ هاتووم مایەرە هاتووم کە بە میوانی لە ماڵێ ڕەس و شەکی بێم نەدەڵێم گۆرانی تی پیسڕەکە دەروێشم خدا بێ پشتیوانی بەڵێ ئێرە ترکەشە هەموو یارە پێبزانی ترکەشم زۆر پێخۆشە بە زەردی غەوشی شانی یانە سەر بە سەر دەشتە یانە سەر بە پیرانی دەچمە دەشتی لاجانێ بە زەردی غەوشی شانی نەخێر دەچمە قەندیلی لە بۆ خانێ دەڕوانی دەچم بۆ کانیە خودای مەرکەزی قاچاقشانی بەڵێ تەورێزێ دێنێ و دێنێ هەزار تارانی پیران شارم پێخۆشە شارێکی کوردستانی ئێستاش لە خانێ ماوە بە جەدی غەوشی شانی پیاوەتی و کوردایەتی لە پیران شاری جوانی بەدڵ بەوان هەڵدەڵێم ناکەمە وارگرانی کاک مەحموود بەخێر دێنم خودای بە پشتیوانی دەخدمەت کاک خدرم تایبەت بۆ سالارخانی لێرە یادی سالاریە و پایە دەربێ هێلخانی هەرچووکە ڕەس و شەکیم خۆی و ماڵ و خێزانی مەلا عەسەن بەخێرێ بۆی دەڵێم بۆر بە جوانی دەخدمەتیدا هەمە شوێندم بە غەوشی شانی ئاغام مەلا عوشێنە چووکە دووە ڕەمەزانی بە یادی حاجی ئاغایە ماچ دەکەم چاوەکانی هەوڵای مامەند پیرۆتی و پێشێش بە کاک عوسمانی بۆ شێرکۆی کاک مەحموودی موفەق بێ چوون جەوانی بە سیامەندی هەڵدەڵێم دوور و درێژ و توولانی شۆڕەشی ڕەسوول زادە خودای بێ پشتیوانی بۆ سەلا عەلی زادە بەندم دێن بەڕەوانی بۆ مامەندی پیرۆتی نایکەمە وەرگرانی میرزا ڕەحیم بەخێرێ دەگەڵم حەسیلەکانی ئەو مامۆستایە خۆش بێ بۆی دەڵێم چەند گۆرانی زۆر زۆری بەخێر دێنم برەزای حاجی عوسمانی بۆ عەلی خاڵە مەریا نایکەمە وەرگرانی ئەغەم ئەوڵە چاوشینە چونم بە غەوشی شانی پایەدار بە کاک عەلی چون لە تایفەی نەبیانی بۆ هیوای کاک جەلالی خودای بێ پشتیوانی بۆ مرادی عەلیە ڕەشی چیدی ناڵێ میوانی بۆ محەممەدی باژیگە خودای بێ پشتیوانی دەخدمەتیدا هەمە تا دەکەم زیندەگانی بۆ کاک عەلی ڕابیتی خودای بێ پشتیوانی نەسووری ڕەس و شەکە چووکەوانە لاجانی ئەو بەنەش لێرە دەڵێم درێژەی دەدەم بە جوانی سەردەشتت بە قوربەمێ تەواو دێهاتەکانی سەرکێنی زمزیرانی مامەزینە و خلیسانی دەشتێنی پارەستانی نەڵۆشە و کاینەسمانی مامەزینە و خلیسانی نەڵازنیە و ئەوانی زەلێنی و شورەبانی ئەحمەد بریوە و نێچوانی لەسەر چیم دێنەبانی بابەش بێت چاوەڕوانی لەسەر تۆیان لێک دەدەم تاڵەبانی بەرزانی ئاوی لێوانت خێرە وەگاوی کەس نەزانی لەگرا دەچنە زیارەتی تورک و ئازەربایجانی بە شەر لێم قەڵەز نەبێت جۆر لێ بێ ئایلاجانی بۆ خۆ زۆر چاک دەزانی بە جەدی غەوشی شانی عومرم 24 ساڵە کەوا دێڵم گۆرانی گۆرانیم هەر پێوەکشە هەر وەکو بخۆم نانی هەر وەکو بخۆم نانی نانم پێ زەحمەتترە وەڵڵاهی لە گۆرانی